بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ئەفەرمێ وتعتبر المماثلة وقت الجفاف، ئەومان باس کرد کە مماثلەکە کەی حسابەکەن؟ ئەم دوانە بە قەدەر یەکن کاتێک کە وشکە بنەوە بە قەدەر یەک بن. هەندێکیان اعتباری کەماڵە ئەوەڵەوە ئەکەن، هاوێنەی شیر و ئەمانە، چونکە لە سەرەتاوە مەسەلەن ئاوی تێ نەکراوە، هیچی تێ نەکە، قووەتی کامیلی لەوێ، دوای وردە وردە هەوا لێ ئەدا و لێ کەمە بێتەوە، تون ئەبێتەوە ئەوان. ئەفەرمێ فلا، کەوابوو لەسەر ئەم یاسایە بێ هیچ کاتێک خورمای تەڕ بە خورمای تەڕ نابێ بفروشت، مماثلە ناتوانانی دەرکەی و ناتوانانی خورمای تەڕ بە خورمای وشک بفرۆشی، چونکە هەر مماثلە تیا دەرناچێت. ناتوانانی ترێ بە مێوژ بفرۆشی، ناتوانانی ترێ بە ترێ بفرۆشی ئەبدەن، چونکە مماثلە تیا قەت تحصیل نابێ، هەمیشە ڕیبای تێ ئەکەوێ. بۆیە بە کولی ئەو دەرگای من داخست، ئەو شتان ناگۆڕێنەوە بە یەکتر. ئەی ئەو شتێک کە هەر وشک ناکرێتەوە، کە وشک کراوە لە سوود دەرەچێ، بۆ نمونە مەسەلەن وما لا جفاف له كالقثاء، وەکو ترۆزی. ترۆزی کە وشکت کردەوە تەواو نەما. ئێمە چی چۆن مەسەلەن ئەوەی لەگەڵا بکەم، مامەڵەی لەگەڵا بکەم؟ یان والعنب الذي لا يتزبب، یان مەسەلەن ترێمان هەیە نابێتە زەوی، هەر ئەوەیە ترێ کە بوو بە زەوی وتی تاو بەبێتە پوشکە بەفڕێ بێ. ئەوە تۆ چ شتێکە و نازانم چی سەرەقوڵە، سەرەقوڵە وەکو سەرەقوڵە باشەکە نابێتە ئەوە، نابێتە مێوش. ئەڵێ ئەوە لا يباع أصلا، قەت نابێ گۆڕانەوەی پێ بکرێ. ئەوانەی کە بەو شێوازە ئەوە طبعا لا يباع يعني لا يباع بمثله، چۆڵاتە بابەکە بابی ڕیبایە. ئەوەش هەروەک ئەوانی پێشوو هەیە، ترۆزی بە ترۆزی نابێ بگۆڕێتەوە، چ ئەو ترێی کە نابێتە مێوش نابێ بگۆڕێتەوە لەگەڵ ترێکی ترا، چونکە ئەوە نازانین وشکبوونەوەی نییە. ها ئەوەی کە وشکبوونەوەی نییە حکومەکەی ئەبەو شێوازەیە، لا يباع بمثله أصلا. ئەوە قسەکەی ئەوە دیارە. ئەوە قسەیەکە. یەک قسەمان هەیە لەم مەسلەی ترۆزی و ئەم شتانە. ئەفەرمێ ئەوەی کە وشک نابێتەوە هەر بە تەڕی سوودی لەوەرەگیرە، ئەوە تەواو ئەڕوە. ئەفەرمێ وفي قول تكفي مماثلته رطبا، لە کاتی تەڕیەتە ترۆزی بە ترۆزی لێک بدەرەوە چە قەیناکە، مماثلەکە لەوێ ڕووبدا مشکلە من واضح. چونکە دوو قەولی تایە، ئەوەی کە هەر وشک نابێتەوە مماثلەتیان ڕوو نادا، کە ئەو بە هیچ شێوازێ بەیعی تیا ناکرێ، ئەو قسەیەکیانە. قەولی قەدیمی مەزهەب چۆنە؟ قسەیەکی تر لە مەزهەبە ئەفەرمێ لە کاتی تەڕیا بە قەدەر یەک بوون قەیناکە بشگۆڕێنەوە بە یەکتر، کە بۆ کرێت ترۆزی بە ترۆزی بگۆڕێنەوە لەسەر ئەو قەول، ترێی سەرەقۆڵە بە ترێی سەرەقۆڵە بگۆڕێنەوە هیچ مشکلی نییە. نا ترێ ئەو نەوعە بەو نەوعە بە هی خۆی، بەس ئێستا ئەوە بە زەبیب هەر ناکرێ، ئەو پێشتر باسمان کردووە. ئەم ترێی کە نابێتە زەبیب، ترێ بە ترێ ئەتوانم بگۆ، سەرەقوڵە بە سەرەقوڵە ئەگۆڕێتەوە کێشەی نییە، ترۆزی بە ترۆزی ئەگۆڕێتەوە کێشەی نییە. دیارە چۆن؟ مەسەلەن ئەی گۆڕێتەوە بە یەک هیچ ئشکالێکی نییە، مادام نابێتە زەبیب، مادام نابێتە مێوژ. دیارە چۆنە؟ ئەوەی کە هەمیشە ها لا جەفافە له، وشک ناکرێتەوە، ئەو حکومەکەیەتی. کە بوو ئەوەی کە وشک ناکرێت دوو قسەیە، قسەیەکیان هەروەکو ئەوانی تر بەیعی تیا ناکرێ، بەیعی مماثلەی تیا ناکرێ، لە یەکترە نافرۆشێنەوە بە یەکتر. قسەی دووهەمیشیان ئەوەیە لە هەر بە تەڕی بەرابەر یەکیانەکەن، تەواو کێشەمان نامێن. ولا تكفي مماثلة الدقيق والسويق والخبز، ناتوانم مماثلە پەیدا کەم لە مەسلەی ئاردا. باشە سەویق بە ئاردی جۆ لە مەزهەبی خۆمانە لێک دراوەتەوە، سەویق معنای تریشی هەیە، ئاردی جۆیە لەگەڵ شیرینی بەو وینەش دێت، لەگەڵ خبز لەگەڵ نان ناکرێ، هەرچی ئەەکەی مماثل لە بینیان ڕوو نادا، چونکە مەسەلەن نانەکە هەچووی ئاوت تێکردو تۆزە خوێ تێکردو برژانوتە و هەرچی بکەی ناتوانانی بڵێ وەڵا ئەمە کیلۆیە نان بە کیلۆ، بۆ نمونە کیلۆی ئارد دەرناچێت لەو بینە. بل تعتبر المماثلة في الحبوب، ئەچی بۆچی؟ ئەچی بۆ گەنمەکانیان، کیلۆیەک گەنم، کیلۆیەک گەنم لێرە ئەدەیتەوە لە یەک. واضحە چۆنە؟ یان ئەمە. دو کیلۆ گەنم هاڕی کردمە ئەوە کردمە ئارد، دو کیلۆ گەنم هاڕی کردمە ئارد و کردمە نان بەرابەر یەکە کرێنەوە کێشەی نیە. ئیتر زیاد و کەم ئێمە لە ئاعتیبار بەچی ئەکەین؟ بە گەنمەکەمان کردو نەک بەوەی ئێستا، چکۆ ئێستا گۆڕانکاری تیا هاتووە ناتوانین ئەوە بکەین، ناتوانین تدقیقی بکەین ئیلا ئەچینەوە سەر ئەسڵەکەی. کەوابوو ئەگەر کەسێک دوو کەس مەسەلەن ویستیان ئەوە بکەن ئەبێت چی بکە؟ مەسەلەن ئەمیان مەسەلەن بۆ نموونە ئەڵێن 10 کیلۆ گەنمی هێنا و هاڕی و کردی بە ئارد، ئەویش 10 کیلۆ گەنمی هێنا هاڕی کردی بار کردی بە نان، گۆڕیانەوە ئارد و نانەکەیان گۆڕیەوە مشکلەمان نییە ئەگەر مماثلە هەبوو گەنمەکانیان لە ئەسڵا یەک بوو. دیارە چۆن ئەوە کەوابوو ها وەختی خۆی ئەگەر بیرتان بێت لە گرانیەکە ئا مشکلەمان نیە بەس ئەسڵەکە یەک بێ. بۆیە لەو کاتە مەسەن نەها ئارد ئەبرا نان ئەهێنرا، باشە لەو کاتە ئیتر اختلاف بوو هەندێک دروست نیە دروست نیە ئەو ئەسڵەکە ئەوەیە دروست نیە بۆ چونکە ئەو مماثلە ڕوو نادا هەرچیەکە ڕوو نادا. مزدەوەجەکە شتێکی ترە، بەڵام ئەمە ئەزای چۆن ئەو ئەوە کرێ بوو دایان ئەو دقیق اینجا ئەگەنە خەڵەتاندنی تیا بوو وازحە چۆنە؟ چونکە ئەو بابەتە ئێستا باسی ئەکا مەسەلەن تۆ ساع با بڵێن خورما لەگەڵ درەمێکە ئەدەی بە ساعی خورما نابێ عینی شتەکە وازحە چۆنە؟ هەر ڕیبەکەی تێ ئەکەوێ تدقیق ناکرێ. بۆیە لەو کاتە لەسەر هەندێ ئەقوالی مەزهەبی ئیمام ئەبوو حەنیفە ئەوانە وتیان جائیزە بۆ ئەوەی خەڵکەکە مەسەلەن تووشی ناڕەحەتی نەبێت، چونکە هەموو کەس نانەکەی پێ نەئەکرا لە ماڵەوە. کێشەی نانەکە چی بوو نەئەکرا لە ماڵەوە؟ ئەبوایە کابرا نەوتی بێ نەوتی دەست نەئەکەوت، پەرەمێزداگەی کورە دەست نەئەکەوت، پەرەمێزەکەی ئەشکا پێی چاک نەئەکراوە. لەوێ ئاسانتر دینارەکەی ئەدا ئیشەکەی لەبەر ئەڕۆشت، ڕۆژانەش بوو زۆر سەرئێشەی بۆ دروست نەئەبوو. بۆیە مەجالێکیان بۆ کردنەوە، ئەگەرنا ئەسڵەکەی ئەوهایە دروست نییە. ئەسڵی گۆڕینەوەی ئارد بە نان دروست نیە ئیلا مەگەر بزانی گەنمەکە چەنێ بووە مماثلە و لە گەنمەکە کردبێ ئینجا دروستە گەرا دروست نیە. وفي حبوب الدهن كالسمسم مەسەلەی ئەو دانەوێڵانەی کە ڕۆنیان لێ دروست ئەکرێ چی ئیعتیبارێ دائەنێی بە چی ئیعتیباری ئەکەی؟ مەسەلەن ئێستا ئەوە لەوە مەسە وتمان لە گۆڕانکاری لە ئاردەکە لەگەڵ ئینەکە کە گۆڕانکاری وەسات و لەگەڵ نانەکە وتمان ئەچین ئەسڵەکە گەرمەکە حسابەکەین حەبەکە حسابەکەین نەجاتمان ئەبێ. ها تعتبر المماثلة في الحبوب حبا. باشە ئەوانەی کە دیقەت ئەدەی حبوبیان هەیە مماثلەکە بەچی بە حەبەکە حسابەکەن. ئێ ئەم جارە وفي حبوب الدهن کەسی ئیتر ئەوە کەیل بێ وەزن مشکلەمان نیە، مهم حەبەکە حسابەکەین. ئەگەر ئەسڵەکەیان سێر ئەکەین حەبی هەبوو ئەوە حسابەکەین. ئەم جارە وفي حبوب الدهن ئەگەر ئەم جارە مەسەن کراوەتە زەیت بۆ نمونە ئە چۆن مامەڵەی لەگەڵا کەم؟ ئەڵێ بە هەردوو سەرا ئەتوانی ئەو دانەوێڵانەی کە ڕۆنیان لێ دروستەکرێ ئەتوانی بە دانەکە حساب بکەی بکەیتە ئەسڵ، ئەتوانی زەیتەکەش بکەیتە ئەسڵ، هەر یەک شتەکە کێشەمان نییە. ئەفەرمێ وفي حبوب الدهن كالسمسم حبا أو دهنا هەر کامێکیان بکەیتە ئەسڵ بۆ مماثلەکە هەر دروستە. گوڵەبەڕۆژە و زەیتونی زەیتی گوڵەبەڕۆژە هەردووکی هەر دروست. چ دەنکی گوڵەبەڕۆژەکە بکەینە ئەسڵ مماثلەی پێ بکەین بڵێن 10 کیلۆ لەو بە 10 کیلۆ لەو، چ ڕۆنەکە بکەین بڵێن 10 کیلۆ لەو 10 کیلۆ هەر کێشەی نییە دروست. نا فەرقی نییە لەوێش وتمان حەبەکە حسابەکەین وتمان ئەچینەوە سەر ئەسڵەکە ئەبێ حەبەکە بەقەدەر یەک بێ مماثلەکە ڕوو نادا ئللا ئەبێ لە حەبەکە ڕوو بدا ئەگەر نا ڕوو نادا لەوێ. گوڵە بەڕۆژە لەگەڵ گوڵە بەڕۆژە وازح ئێمە چی بۆ حسابەکەین؟ مەسە گوڵە بەڕۆژەی برژاوم هەیە بە نابرژاو من چی حسابەکەم؟ خۆ ئەوەیان مەسەن خوێ تێچوو مادەی تری تێچوو یا حەبەکە حسابەکەم ئەچم دەنکەکەی حسابەکەم مەسەن کیلۆی لەو یان زەیتەکە حسابەکەم وازحە چۆنە؟ چەندێکی ئەگەر ئەمە ببێتە زەیت مەسەلەن زەیتەکە حسابەکەم چەندێک دەرەچێت وازحە چۆنە؟ یعنی دوو شتە لەوانە چونکە ئەم احتیمالە مامەڵەی ڕۆن زەیتی لەگەڵا بکرێ ئەخە ناکرێت لە زەیتەکە بڵێم بەڵا بچمەوە بۆ سەر دەنکەکە زەحمەتە زەیتەکەش مامەڵەی لەگەڵا ئەەکەم دەنکەکەش مامەڵەی لەگەڵا ئەەکەم. عەرزەکەم عەینی شتە ئەگەر زەیتونم بە زەیتون گۆڕیەوە ئەتوانم دەنکەکە حساب بکەم. باشە مەسە پێوانێ تەنەکەی لەو تەنەکەی کێشەم نەما. ئەگەر زەیتم گۆڕیەوە من ناتوانم بچمەوە سەر ئەسڵەکە تازە، چونکە ئەو زەیتە هەریەکەی نەوعێ دەرەجەی بۆم تەحدید ناکرێ، زەیتیش حسابم قەی ناکە زەیت بە زەیت هەر کێشەی نییە دروستە. ئەو حبوبانەی کە دهنین چ دهنەکە حساب بکەی چ ئەسڵەکە حساب بکەی هەر دروستە. طبعا طبعا دهنەکە بە سافی دەرەچێتەوە بە سافی دەرەچێتەوە پاڵفتە کراوە و بەرابەر ئەکرێتەوە. بەس لەمەی ترە کە حاجی بۆ ناکرێت سەویقەکە شەکری تێ ئەکرێ ئەمی تریشیان خوێ تێ ئەکرێ و اینجا ئەبرژێنرێ و گۆڕانکاری تیا دروست ئەبێ. بۆیە هەرچی ئەەکەم بۆ ئیلا ئەچمە سەر ئەسڵەکە. بەڵام ئەم لێرە لە ڕۆنەکە زۆر زەحمەتە بچمەوە سەر ئەسڵەکە لە زەیتەکە کێشەشی نییە سافی بە سافی بەرابەر یەکیانەکەەوە زەیتی زەیتون بە زەیتی زەیتون. نا نا ئەوە ئەوە هینا ئەو حەقی نیە بەسەر ئەو یعنی کڕین و فرۆشتنە مشکلەی نییە ئەوە ئەچێ ئەیبات و کابرا بۆی ئەکا بە زەیت. نا نا لەویا خۆ گۆڕینەوە نییە هی خۆیەتی ئەیباتە مەعمەل و بۆی ئەکا ئیتر چەندێکی بۆ ئەکا. نا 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 تۆ عەرزە نا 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 تۆ عەرزە ئەم بابەتە چۆنە؟ ئەگەر هاتوو مەسەلەن حەبت حساب کرد کێشە نییە ئەگەر لەگەڵ ڕۆنەکەشا گۆڕیت مشکلە نییە حەبم حساب کردووە لێرە ئەم چی ئەەکەم با بڵێن 10 کیلۆ لەم 10 کیلۆ لەو دوایی ئەگەر ڕۆن بە ئەویش بگۆڕمەوە کێشەی نییە واضح بالضبط ئەوە چ ئەمیان حساب ئەوی بەکارهێناوە یا ئەم یا ئەو نەک هەردووکیان واضح چۆنە نا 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 حەبەن ئەو دهنەن کامیان ئەکەیتە ئەسڵ بکە کێشەمان بۆ نمونە مەسەن زەیتم هەیە زەیتەکە بکەمە ئەسڵ خۆی هەر ئەبێ بچمەوە سەر ئەسڵەکەی خۆشی بیکەم حەبەکان هەر ئەبێ کێشە ئیشکالێکی نییە ئەویان بکەی ئەویان بکەی مشکلێ نییە. ئێ وفي العنب ئەی ئەی مماثلە لە عنەبە چۆن ڕوو ئەدا؟ زەبیبەن باشە ئەو خەل لە عنەبین بە زەبیبیەتیش ڕوو ئەدا مماثلە بە خەڵەکەش ڕوو ئەدا بە سرکەک. طبعا سرکە ملاحظەتان بدەمێ سرکەی ئێستا باز ناکەین سرکەی ئەسڵی قەترەیەک ئاوی تیا نییە. وازحە چۆنە؟ تەنها ئەو سرکانەش ئیسفادەیان لێ کە ئاوی تیا نییە. ئەوەی کە ئاوی تێکرێ ڕێک کە سبحان الله عەکسە بێت. سە سرکەی سێو ئەڵێن باشترین شتە بۆ گورچیلە. ئەڵێ کە ئاو تێکرد ڕێک عەکسە بێت. ئەڵێ لەبری ئەوەی فەوائید بێ کولی ئەزراری بۆ چی بۆ گورچیلە. ڕێک عەکسە بێتەوە معادلەکە. بۆیە مەسەلەی سرکە زۆر زۆر وردەکاری تێیە. سرکە پاڵفتەیە ئەسڵە. بۆیە لە مەسەلەی ترەیە بۆ نمونە هاتوون دوو ئەتیبارمان داناوە کاکە ئەتیباری زەبیبەکە ئەکەی بیک مشکلەمان نیە ئەتیباری سرکەکەش ئەکەی بیکە هەر کێشەمان هەر کامێکیان بکەی مشکلە نیە وازحە چۆنە ئەکرێ مەسەر سرکە بە سرکە ئەگۆڕم مماثلە ئەکەم هیچ کێشەیەکی نیە ئەویان تامی خۆشتر ئەویان ترێکەی لەوچێ زۆرتر گەی بێ ئەویان کەمتر مشکلەمان نیە هی سێو مەسەلەن یەکیان بە سێوی سوور کراوە یەکیان بەوە بەس مهم ئەندازەکە یەک بێ هیچ ئیشکالمان نیە چونکە هەر سێو هەر سێوە فەرق ناکە یەک جنسە. ئێ وكذا العصير في الأصح هەروەها لە قەولی ئەصح لە مەسەلەی زەبیبەکە ئەڵێ شەربەتەکەشی هەروایە عەسیرەکەی کە باسی عەسیرەکە ئەکەین شەربەتەکە شەربەتێک نییە کە ئاوی تێکرابێ ئەگەر نابێتە ئەو چوە ئەکە ئاوی تێکرا وەکو خلۆشتەکەی لێیە نازانی چەندێکی تێکراوە چۆن ئەگەر پاڵفتە بوو بەبێ ئەو قەیناکە ئەویش قبوڵ ئەو وازحە تا ئەوێ ئا طبعا هیچ صافی صافی ئەتوانی مەسەن گۆڕان بیگۆڕێتەوە لەگەڵ یەکترا مشکلێ لەوە چی ئەو ترەکەی تۆزە ترشە ئەمیان شینە ئەیان گۆڕێتەوە مشکلە نییە دروستە بەڵام بە شەرتێک ئەوەیە ئەو شەربەتێکی خالصە ئەم شەربەتی خالصە ئەدرێ لێ پڕ لە ئەو ڕەنگ و ئەوە واضحە چۆنە وفي اللبن با بچینە سەر بابەتی شیر شیر چی ئەکەینە پێوەر ئەکرێ ئەکرێ لەبەنەکە شیرەکە بکەین ئەکرێ ڕۆنەکە بکەین بەرابەری یەکەین ڕۆن ئەگۆڕمەوە بە ڕۆن مشکلە نییە یان دۆ. مەخیز چونکە دۆش ڕۆنەکەی بە کاملی لێ لا چوو ئەوی تری ماوەتەوە هەر مشکلەمان نییە بەڵام سافیەن مەرجەکەی ئەمەیە سافی بە بێ ئاو کرابێ نەک ئاوی تێکەڵ کە ئاوی تێکەڵ کرا ئیشەکە تێکەچێ بۆ چونکە نازانم نازان ئەم دۆیە چەنێ تەڕە چەنێ تەڕنی ئەوی تە چەنێ ئەگەر پاڵفتە بوو هیچ ئاوێکی تێ نەکرا بوو ئەڵێن قەیناکە دروستە ئیشکاری چەورەکەی لێ گیرا و تەوان مەخیض مەخیض کە بە دۆ ئەوترێ پێوتێ شنینە شنینەشی پێوتێ شین هینە مەشکەیە ئەڵێ شنینە یعنی ئەو شتێک کە لەناو مەشکا بووە لە حەدیثەکە هاتووە ئیبراهیم کاتێک کە وەفاتی کرد کانە بەطنه کەشینی سکی لەو کاتە کە خۆشەویست چوە سەری ئەوە ئەجوڵە کە شنی کە وەکو مەشکە ئیتر ئەو کاتە ئەو دەلیل بۆ لەسەر ئەو کەسە ئەمرێ وازح چۆن نەوتیان ئیتر تەواو نامێنێ ئەتا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فرمێسک بە چاوی هاتە خوار و ئەوانە ئا کە شنی مەبەستم لە وشەی شنەکەیە کە ئەڵێ شنینە یعنی چی؟ یعنی دۆ شنەکەش بە معنای مەشکەکە دێ مەخیڵیشی پێ ئەوترێ ئێستا بەعام پێڵەن لەبەن بەعام لە عەرەبە ئێستا لەبەن بەکارێنن بۆ دۆ حەلیب بەکارێنن بۆچی بۆ شیر بەڵام لە ئەسڵا لەبەن عامە بۆ هەمویانە وازحە چۆن ئێستا مەسەن تۆ ئەچی لە سعودیە و ئەمانە بۆ نمونە کە ئەڵێ لەبەن یەکسەر دۆت بۆ ئەهێن مەسەن ئەڵێ زەبادی بۆ نمونە ئینجا ئەو کاتە ماس یعنی مستەڵاکان تۆزە گۆڕانکاری بەسەر هاتووە لە بنەکەی جاران نەماوە لە بنەکەی جاران ئێستا حەلیب یعنی ئێستا گەر تۆ بتەوێ شیر بکڕی لەوێ بڵێ لەبن دۆتە دەن ئەبێ بڵێ حەلیب ئینجا شیرت ئەدەنێ ئینجا ئەزانن چونکە ئەوە زەمن زۆر تەسیرەکە لەسەر مستەڵەحات بۆیە دوو مستەڵەحی سەرەکیمان هەیە بۆچی بۆ مەسەلەی دۆ چونکە دۆ لە دێر زەمان هەر بووە هەر بەکار هاتووە یعنی ئەوە نیە شتێکی تازە بێ ئەوانە و فەوائیدی زۆر زۆرە بۆ لاشەی ئینسان ئەو دوو کەلیمەوە شنینەی بۆ بەکار هاتووە لە زمانی فصحی ئەسڵیە لەگەڵ مەخیڵ ئەو دوان مەخیڵ یعنی لە خاڵەوە هاتووە کە ئەنەما بە تەواوی پاڵفتە کراوە هیچ چەوریکی تیا نەما ڕۆنەکەی جیا کراوەت ئەکرێ لە مەسلەی گۆڕینەوەیە لە بابەتی شیرە ئای ئێمە ئەچین ئەسڵی شیرەکە حسابەکەین مەسەن دۆ بە دۆ ئەگۆڕمەوە بە شەرتی ئاوی تێ نەکرا هیچ مشکلەی نیە ڕۆن بە ڕۆن هەر سافیە مشکلەی نیە هەر ئەتوانم شیر بە شیر هەر ئەتوانم چونکە ئەمانە هیچ مادەیەکی تێ ناکرێ ڕێک پێک تەرتیبی ئەکەم بەڵام لە غەیری ئەم سێ حاڵەتە کە ڕۆنەکەیە شیرەکەیە دۆکەیە ئەوانی تر ناتوانانی گۆڕان بیگۆڕیتەوە لەگەڵ یەکترە چونکە ڕیباتیان ڕوو ئەدا چۆن؟ ولا يكفي التماثل في سائر أحواله كالجبن والأقط ناتوانی کەشک بە کەشک بگۆڕیتەوە ڕیبا ڕوو ئەدا مماثلە قەت دروست نابێت دیارە قسەکە چۆنە چۆن ئەها وتمان خبزوینەکە مماثلە تیا دروست نابێ لەمیشە مماثلە دروست نابێ بۆ مماثلە دروست نابێ چونکە لە جوبنەکە مادەی تی ئەکرێ ئەوزام لە جوبنەکە چی تێکرێ فریشکە مادەیەکی تێکرێ کە ئەتە ئەخر نا لە کوردەواری کۆنی خۆمان ئەزان پێڵان فریشک غەڵەتم نەکرد ئەیکەنە ناو شیرەکەەوە ئەیکاتە پەنیر ئەو مادەیە زۆر و کەم نازانین چەندێکە. ئەرزەکە ئەم بۆچی ئەو مادەی کە تێ ئەکەن هەر شتێ بێ حەبێکە ماسی تری تێکەن فریشکی تێکەن هەرچی تێکەن نازانین چەندێکە ئەو زیادەکەمان بۆ معلوم نایە بۆیە قەت مماثلە ڕوونادا لە پەنیرە قەت ناتوانانی پەنیر بە پەنیر بگۆڕیتەوە هەر چۆن وتمان ئارد ناتوانانی بەنان بگۆڕیتەوە دیارە چۆنە ئەوە یەک. خۆی خۆی حەب نییە یعنی جاران جاران هەر لە مادەی شیر هاتوون مەسە فریشیان وشک کردوێتەوە تیان کردوەتە پەنیر وازحە چۆنە چۆن لەو چێسە و خومرێش هەر ئەوە بێ مادەی شیرەکەی دەریێنن سبحان الله تێ ئەکەنەوە بێتە ئەو خۆی ئێمە شیر جیاکردنەوەمان هەیە تێکەڵکردنەوەمان هەیە طبعا لەوە دروستیان کە وشکیان کرد تۆزێکیان تێ بۆتە پەنیر تەواو ئینجا ئەنواعی پەنیر طبعا سبحان الله هیچ مادەیەک نییە بە ئەندازی شیر بە تێکەڵی تێکەڵکردنی بە جیاکردنەوەی نەوعی تری لێ دەرچی. زۆر سەیر هەمووشی ڕەحمی خوا هەمووشی بۆ کێ؟ بۆ ئینسان. وەرە ئینسانیش بەم هەموو عیسیان و قوڕ بەسەریەوە. ئاجا تەسەور کە ئەوەی کە مادەی تێ ئەکرێ، ئەوەی کە جیا ئەکرایە وتمان دروستە، چونکە پاڵفتە پاڵفتەیە، مشکلەمان نییە. بە مەرجێ هەوتمان سافیەن ئاو شتی هیچ تێ نەکرای، پاڵفتەمان هیچ مشکلەمان نییە، دۆ بە دۆ بگۆڕەوە بە شەرتێ هیچیان ئاوی تێ نەکراوێ، پاک و ساف، شیر بە شیر بگۆڕەوە، ئەوی ڕۆن بە ڕۆن مەسەلە بگۆڕە، هیچ مش ئیشکالی نەبوو. ئیشکالەکە لە کوێ؟ لەو شتەیە کە تێ ئەکرێ. ئێستا ئەقێت کەشک خوێی تێ ئەکرێ، من نازانین خوێ چەندێکی تێکردو ئەو چەندێکی تێکردو چۆنە، ئەزانم هەردووکی وشک بووەتەوە ئەخیتە، بەڵام خوێ تێکراوە، مادەی تری تێکراوە، مادەکەی تر کێشەم بۆ دروستەکە، نازانم ئەندازەکەی ئەو چەندی تێکرد ئەو چەندی تێکرد، بۆیە بە حەیاتی موماثلە ڕوونادە. ناتوانین بڵێن موماثلی یەکترن بە هیچ شێوازێ نابێ با بڵێن کەشک بە کەشک بگۆڕێتەوە، پەنیر بە پەنیر بگۆڕێتەوە، مەجالی تیان نیە. بۆی ئەفەرمێن ولا يكفي التماثل في سائر أحواله. ئەگەر شتی تریشی تیا دروست کرا، هەسە خامە و نازانم بەخۆش زۆر زۆر ئێستا بۆمان نایە چی پێڵێن ئەمە قەیماغ و نازانم لە هیچ شوێنە نابێ گۆڕینەوە بکرێ، چ گۆڕینەوەکە کرا ئەچێتە بابی چی؟ ئەوەی مادەی تری تێکراوە. ئەفەرمێ ولا يكفي التماثل في سائر أحواله كالجبن والإقط. ئەو ئەوە ئێستا واضحە ئەوە چۆنە کابوو شیر ئەگەر مادەی تێکرا بە هیچ شێوازێک مماثل ڕوونادا، بە هیچ شێوازێک نابێت لەگەڵ یەکترا بیگۆڕینەوە. ئەگەر جیامان کردنەوە لە یەکتر قەیناک لەوچە بەیانی مادەیەکی تریشی لە جیا کرێت. نا نا تۆ ئەرزەکەم نا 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 ئەرزەکەم نا شیر تەمەنەوە ئێستا ئێمە لە ئێمە شیر هەم کەم بەکارهێنین، ئەگەر نا شیر زۆر جیاوازە، ئەوە چی ئەداتێ ئەوە چی ئەداتێ، تامی شیرەکان جیاوازە، نەوعی جیاوازە. نا لەو گۆڕانکاریە شیر ئەگۆڕێتەوە بە شیر فەوائیدی زۆرە. وازحە چۆنە؟ بابە تایەتی تایەتی ئەو تامی جیاوازە لەوی تر. وازحە چۆنە؟ بەڵام ئەبێ چی بێ؟ ئەبێ بە ئەندازی یەک بن. قسەکە ئەمەیە لە شیرە ئەم ئەندازە سازی ئەکرێ، لە دۆیا ئەکرێ، لە ڕۆنە ئەکرێ، بەڵام لە پەنیرە ناکرێ، ئەندازە ناکرێ. چونکە نازانم ئەو چەنێ مادەی تێکرد ئەم چەندێکی تێکرد، بۆیە دروست نییە لە پەنیرەکە، دروست نییە لە کەشکەکە. ئەبێ تەماثل نا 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 هەر لەو کاتە تەماثل ڕوو ئەدات، حلول ڕوو ئەدات، تەقابض ڕوو تەقابض هەر سێ خاڵەکە بێت یا بێتە دی ئینجا دروست. بەڵام ئێمە باس باسی تەماثلەکەی چۆن تەماثل ڕوو ئەدا. ئەخر شیر لەگەڵ شیرە ممکنە باش، ڕۆن لەگەڵ ڕۆنا ممکنە، کیلۆیە کیلۆیە باشە، دۆ لەگەڵ دۆیە ممکنە، بەس پەنیر لەگەڵ پەنیرە ئەبەدەن ممکن نییە. کەشک لەگەڵ کەشکا ممکنە، چونکە مادەی تری تێکراوە، مادەکەی تر نازانم چەندێکە، بۆیە مەجالی بۆ ناکەینەوە. ئاخرەوە نابێ ئاوی تێکرد، ئەگەر ئاویان تێکرد نابێت دۆ بە دۆ بگۆڕنەوە، بچێتە بابەکەی تر. بابا کاتی ژەنینەکە تەبەن ئێستا ئێمە لە مێشکی ئێمە ژەنین ئیلە ئەبێ بەهین بێ، ئیلا بێ ئاوی تێ بکەین و ئینجا بیژەنین، بەس لە ئەسڵی ژەنینە ئەوها نییە. ئەسڵی ژەنین جیاکردنەوەی ئەو ڕۆنە تایە هیچ ڕەبتی بە ئاوەکەوە نییە. بەس ئێمە بۆچی ئەویان ئەکرد؟ بۆی ساردی کەن، ئاوی ساردیان تێ ئەکرد ئەوانە بۆی مەسا ڕۆنەکە خۆی بگرێت و ئەوان. وازحە چۆنە؟ ئەگەر ئەسڵەکە نابێ بەس سافی بە هیچ ئاوی تیان نەبێ، چونکە ئەگەر ئاوی تیا بوو ئەو کاتە لە هین دەرەچن، چۆن نازانم ئەو زۆری تێ ئەو کەمی تێ بەرابەری موماثلە ناکرێت. نا اعتیادی تۆ ئەرسان کەم ئەمەی کە ماستێکی سافیت کردە ناو شنینەوە، باشە شنەوە کردێ بە شنینە ڕۆنەکە و لێ جیا کردەوە، دۆیکی سافی لە دەرئەچێ، ئەو دۆ سافیە بە دۆی سافی ئەگۆڕێتەوە، ئاوی تێکرا ناکرێت. با بچینە سەر مەوزوعێکی تر، ئەویش ئەوەیە هەرچی ئاگری بەرکەوت من چۆن مامەڵەی لەگەڵ ئەکەم. ئەخر ئاگر زۆر گۆڕانکاری ئەکا، ئاگر زۆر گۆڕانکاری ئەکا. ئەفەرمێ ولا تكفي مماثلة ما أثرت فيه النار. ئەو شتەی ئاگر کاری تێکرد بە حەیاتی مماثلە ڕوونادە، نابێ بە یەکتر بگۆڕێنەوە، سەواء بە کوڵاندن بێ. بە سوورکردنەوە بێ، بە برژاندن بێ، طبخ، قلی، شەی، ها؟ بە هەر کامێکیان بێ ئیتر تەواو مماثلە ڕوو نادا. بڵێ وەڵا کاکە شیشێ گۆشتی برژاو دەدایەوە شیشێ گۆشتی برژاو نابێ ئەبەدەن چونکە نازانی ئەندازەکەیان ون نەبێ نازانی ئەو زۆر ئێ برژێن ئەو کە تەئسیری ئاگر لەسەری گۆڕانکاری زۆر گەورە دروستەکە بۆیە هیچ مەجالاتە ناکەینەوە لەو بابەتە ئەوەی کە ئاگری بەرکەوت نابێ بە هیچ شێوازێ بگۆڕێنەوە بە یەکتر. ئەمە باسی ئەسڵەکان ئەکەین ئەوەی ئاگری بەرکەوت ناگۆڕێنەوە بە یەکتر. هیچ واضح ئەوە چۆنە؟ يلا ولا يضر تأثير آه. قەلی سوورکردنەوەیە برژاندن طبعا ئەمە عرستان کەم ئەمە کە ئەڵێن نابێ یعنی لە بین یەکە مەسەرن گۆشتم دانا و ئەیبرژێم گۆشت بەڵام مەسەلەن هاتم گۆشتم دا بە ماسی وازحە چۆنە مماثلەکە ڕوویدا و هین کێشەمان نییە مماثلەشی نەبێت چکە تەفاضلە باسی مماثلە ئەکەین ئەو خاڵێک کە مماثلەت یا ڕوودا کە ئەبێ بە قەدەر یەک بێ جنسی یەک بن ئەگەر جنسی یەک نەبن مشکلەمان نابێت ئەوە دیارە ئەوە چۆنە ولا يضر تأثير تمييز ئەگەر هاتوو ئاگرمان بۆ بەکارهێنا بۆ جیاکردنەوەی ئەو کاتە کێشەمان نابێت چونکە سافتری ئەکا بۆ نمونە هەنگوین ڕیاڵەکە بەچی جیا ئەکەنەوە لە مۆمەکەی ئەوە گەرمی ئەکەن گەرمی ئەکەن ڕیاڵەکە جیا بێتەوە لە ئینەکە ئەی جەروای خەنە بەرخۆ جەروای خۆیان گەرمی ئەکەن مشکلەمان نییە لە ئەخیرا تۆ هەنگوینێکی سافی بۆ دەرچووە ئاگرەکە تەئسیری لێ نەکردووە ئاگرەکە تەمیزی کردووە جیای کردووەتەوە ئاگرەکە تەئسیری لێ نەکردووە بیگۆڕێ مادەکەی جیای کردوێتەوە لە مۆمەکەی جیاکەوە یا کەرێ و ڕۆن عینەن مەسە تۆ گەرمی ئەەکەی لە کەرێ و ئەەکەی بە ڕۆن وانە عینەن ئەو کاتە هاتووی مادەیەک لێ لا بردووە نەک مادێکی تێکردبێ لەوەیانە قەیناکە قەیناکە موزیاوە تۆ تۆ ئەیگۆڕیتەوە ڕاستە ئەمە ڕۆن بە ڕۆنە بەڵام ئەم ئەم ڕۆنە ئاگری بەرکەوتەوەش بەری کەوتو بەڵام نەهاتووە گۆڕانکاری تیا هاتووە جی پاڵفتەی کردووە بۆ من تەمیزی کردووە ڕیاڵ بە ڕیاڵ ئەگۆڕەوە کێشەی نییە. مشکلەمە ئاگر لە هەر هەموویە تەسیرەکە لە هەر هەموویە لەوەی لەوە نەبێت کە بۆ تەمیزت ئەو ئەوەش لەو تەمیزە دووشتە یا هەنگوینە یا ڕۆن لەو دوانە قەیناک ئەگەر تەسیری لێ نەکردووە بۆ گۆڕانکاری تەسیر لەکردووە بۆ جیابوونەوە ئیشکالی نییە. ڕیبای دووسەرە باسەکەین ئەڵێ وما وإذا جمعت الصفقة ربويا من الجانبين. ها ئێستا مەسەلەن نانەکە عەرزم کرد وتم هینی تایە خوێشی تایە خۆ خوێش خۆی مادەیەکی ڕیبەویە لەوە کێشەی ترم بۆ دروست بێ خوێ لەگەڵ خوێ بێ بگۆڕمەوە ها متەماسیلە و نەقدەن و چی ها هین یەک تەقابض و تەماسل و حلول و ها خۆی خوێکەش ڕیبەوی بوو ئەوی تر ڕیبەوی بوو ئەم جارە دیقەت بدە دوو جنسی ڕیبەوی یەن من الجانبين لە هەردوو تەڕەفەوە واختلف الجنس منهما جنسەکەیان جیاوازە بۆ نمونە ئەڵێم کاکە گیان مدێ عەجوەت ئەدەمێ خورمای عەجوە مشتێکت ئەدەمێ درهەمێکیشت ئەدەمێ تۆ خورمای مەسەلەن مەجهولم بدەرێ مدێ خورمای مەجهولم بدەرێ لەگەڵ درەمێک ئەم کاتە درەم بۆ درەم هەر ڕیبەوی خورما بۆ خورما هەر ڕیبەی ئەها دووسەرە ڕیباک ئەبێ درەم بۆ درەمەکە بە خدایەک و ئەمیش ئەها چۆن ئەفەرمێ یان کە مدین و دیرهەمین مدێک و درەمێکت ئەدەمێ تۆ دوو مد و دوو درەمم بدەرێ دوو جار ڕیبا ئەوی نەوعی یا لە نەوعەکە ڕوو ئەدا ئەوەی کە وتمان ئاڵتونی شکاو لەگەڵ ئاڵتونی ئەوە ها کە صحاح و مکسرة پارەی دشتە یا پارەی وردە ئەمە مەسەل لێرا کێشە یا بی ئەحەدیهما یا یەکێک لەوانە مەرج نیە لە هەردوو کەوە لە یەکێک لەوانە ئەفەرمێ فباطلة ئەمەی کە ڕیبای دوو سەریان تێ هەر هەمووی باطل هەرچیەکەی تەحدید ناکرێت مماثلە بۆم دروست نابێ ئەوە نابێ وازم لێ واضح ئێستا ئەوە لاتان ڕێبای بۆ دوو سەرە یعنی دوو مادەی ڕێبەوی لێرە هەیە دوو مادەی ڕێبەوی لێرە هەیە ئیتر زیاد و کەمەکە چۆنەکە چی هەر هەموو یەک بڕیاری لەسەر ئەدەم ئەڵێن فباطلة خۆم نەجاتە دەم یان مەسەلە مکەسەرە لەگەڵ هیلا یان پارە ئەگۆڕمەوە مکەسەر و صحاح باشە با تەماسول لە بینەکەم و ئەوان. وازحە چۆنە؟ ئەفەرمێ فباطلة. یەم مەسەلەن ئەڵێم کاکە ئاڵتونەکەی مەلا محەممەد کاکە ئاڵتونی شکاوم هەیە ئاڵتونی ساغم بدەرێ بۆ من ئاڵتونە شکاوەکە هێنە بۆ ئاڵتونە ساغەکە بەرابەری کردنە ئەو بفرۆشە ئەو بکڕ نەجات گۆڕیمەوە لەگەڵ یەکترە فباطلة. و آه فباطلة. واضحە چۆنە؟ نەک وردکردنەوە مەبەستمان نییە، وردکردنەوە مەبەستمان نییە. مشکلمان نییە، نا نا کێشەی نییە وردە، نا نا کێشەمان نییە. باسەکە ئێرە چییە؟ باسەکە باسی سەفقەیەکە، طبعا سەفقە لە ئەسڵ لەوە هاتووە، تەسفیقەوە هاتووە. باشە ئەمە هاتووە دوو مامەڵەیەک هەیە لە بەینی دوو کەسە، چونکە لە عەرەب وەختی خۆی ئەو دەستیان ناوە بە یەکە کە مامەڵەکەیان تەواو بووە، بەڵام مامەڵەکە چیە؟ ڕیبەویە لە دوو سەرەوە، لە دوو سەرەوە. باشە سەرێکیان چی ئەەکەم؟ هاتووم مدێک مەسە بۆنەوە مدێ هینم داوە بە تۆ، مشتێ خورمام داوە بە تۆ، مشتێ خورمات لێ وەرەگرمەوە، من دینارێکی هینی ئەخەمە سەر، ساغی ئەخەمە سەر، تۆ دینارێ وردەی بخەرە سەر. نابێ، چونکە لە تەڕەفێکەوە بۆ تەڕەفێکی تر. وازحە چۆنە؟ ئەمە بۆ ئەمانە مەنعەکە شەریعەت، ئەمانە احتیمالە سەرچاوە بگرێ بۆچی؟ بۆ ڕیبا. ممکنە پارەی وردە و پارەی دشتە جیاوازیان هەبێ، بە خورماکە ڕێکی کەنەوە. وازحە چۆنە؟ بە مدی خورماکە بڵێ جنسی خورماکەی تۆ لاوازتر لە جنسی خورماکەی من و ئەوە بەو بەزمە ڕێکی خەنەوە. وازحە چۆن؟ مەجالیان ناداتێ. ئەفەرمێ فباطلة. ئەم جۆرە، ئەم جۆرانە کە دوو لە دوو لاوە ڕیبای تێ ئەکەوێ بۆ شێوازە هەموو باتیلە و کۆتایی پێهات. مشکلەمان نییە، هیچ مشکلە. ئەو ئەیفرۆشێ، ئەیفرۆشێ بە سعرێکی هەرزان، ئەو فرۆ بە سعر گران، کێشەمان نییە. کێشەمان نییە لە مەسەی ئاڵتونەکە. ئەفەرمێ ويحرم بيع اللحم بالحيوان من جنسه. حرامە گۆشت بفرۆشێ بە حیوانەکە. کاکە 20 کیلۆ گۆشتی مەڕتە دەمێ بە مەڕێ، حەرامە ئەمە لە نێوانە ڕوو بدا. باشە ئەگەر لە جنسی خۆی بوو. وكذا بغير جنسه من مأكول وغيره في الأظهر. وهروها بڵێ وەڵا کاکە گۆشتی حیوانت ئەدەمێ بغير جنسه، باشە ئەیفرۆشم بە حیوانێک کە لە جنسی خۆی نیە، لە غەیری جنسەکەیە، بەڵام من مأکول وغیره، هەندێکی لەو ئەو حیوانەی تر کە دامناوە ممکنە حیوانە بێ مأکول بێ بخورێ، باشە یا غەیری ئەوە بێ غەیرە مأکول بێ، هەر حیوانێکی تریشم دانا مشکلەمان نیە. مەسەلەن مەڕم دانا لە بەرامبەر گایە بۆ نمونە، یان مەڕێکم دانا کاکە لە بەرامبەر گوێدرێژێک، باش حیوانێکم داوە لە بەرامبەری. وازحە چۆنە؟ ئەفەرمێ فی الأظهر، لە ئەظهرا دروست نییە، بەڵام قەولێکی تر هەیە لە مەزهەبە کە دروستە ئەو بابەتەیە. وازحە چۆنە؟ ئەڵێ بۆ؟ ئەڵێ چونکە ئەمە جنسی جیاوازە، ئەمە گۆشتە، ئەوش حیوانێکە جنسی جیاوازە، خۆ تەفاضل لە بەینیانا ڕوو ئەدا. لەمەی ترە بۆ مشکلەمان هەبوو بە حیاتی تەماسول ڕوو نادا. چۆن ئەوە ئەپێوی ئەوە بزانی 20 کیلۆیە ئەمیش 20 کیلۆیە؟ خۆ نازانی حیوانە زیندووەکە مەسەن مەڕ مەڕێگەیەنی لەگەڵ 20 کیلۆیە، ئێ ئەو مەڕە خۆ ئەو پێستی پێوەیە ئەو نازانم چی پێوە ها نا دەرناچێ. بەڵام ئەڵێ مادام جنسەکەی جیاواز بێت لە قەولی ظاهرەکە، ئەڵێ چی ئیشکالێکی هەیە؟ دیارە چۆنە؟ ئەڵێ خۆ تەفاضل بە مەرج نەبێت تەماثل بێت، تەفاضل با ببێ. ئێ مادام هەبێ قەیچێکە دروستە بێ، بۆ تۆ مەئکول یا غەیری مەئکول هیچ کێشەمان نییە. حیوانێک و ئیسفادەی لێ ئەکا کابرا، مەرجش نییە خە سەدە نازانی بۆ دەقیق دەرناچێ، بۆیە لەوەیانە دروست نیە لەوەیان دروستە. ئەمەی ئەزهارەکە بۆچی ئەڵێ دروست نییە؟ ئەوە لە حەدیث هاتووە نهى رسول صلى الله عليه وسلم عن لحم البيع بالحيوان، نهی لێ ئەو الحيوان ئەلف لامەکە یعنی لە خودی خۆی یا لە جیاوازی لە حیوانی تر ئەوە ئیشکالەکەی دروست کردو، هەردووکیان دەلیلی خۆیانیان هەیە و دروستە و ئاو. واضحە چۆنە؟ لەسەر قەولی ئەزهەر دروست نییە، قەولی ظاهر مەجالێکی تیا کردوێتەوە. چەند کات ماوە؟ 20 دقیقە ماوە. زۆر باش. مامۆستایان ئەمە بابەتی ڕیبا بوو. بابەتی ڕیبا خوێندنەوەی زیاتری ئەوێ، شتی نوێ زۆر زۆر هاتووە ئەمڕۆ، ئەنواع حیل هەیە بۆ مەسەلەی ڕیبا، کورە دنیا و بنیا یعنی بۆتە شروطی ڕیبەوی، بە تایبەتی ڕیبای قەرز. کە یەکە لەوانەیە کە لێرە مەسەن تەرکیزمە نەخستە سەری. یعنی ڕیبای قەرز کە وتمان بەشێکە لە فەضل، یەکێکە لەو کێشانەی کە زۆر زۆر ئاڵۆزە کە قەرز ئەدەن بە خەڵک زیادە وەرەگرن. هەموو بنوکی دنیا ئێستا ئاوای لێ هاتوو پەلاماری ئەو ڕیبایی داوە، یعنی حتا کراوەتە مەرج. یعنی ئێستا تۆ وەرە لەو بازاڕە دوکانێ بدە بەکرێ، لە کاتی خۆیان کرێکەت نەبرد، باجەکەی سەرشانی خۆت نەبرد، حکومەت باجێکی دانەناوە، ڕێک باجەکەی بێتە ڕیبەی، یان ڕیبای چێتە سەر. لە دووەلی دەوروبەرمانە حاڵتەکە لەمە خەتەرترە. سێمە پارەی کارەبا نادەین زیایی نایەتە سەر، لە پارەی کارەبا نادەین زیادەیەتە سەر، ئەبێتە ڕیبا. وازحە چۆنە؟ یعنی یەکێکە لە ئیشکالیاتە زۆر ئاڵۆزەکان بابەتی چی؟ بابەتی ڕیبای قەرز، کە ئەمە پێویستی بە دیراسە و خوێندنەوەی تازە و لجانی علمی نوێ و دانیشتن لەسەری و گفتوگۆ لەسەری و چۆن موسڵمان لەو قەیرانە ڕزگاریان بێ و ئێ شەرتێکی ڕیبەویە بەبێ ئیرادەی خۆم لەسەرم دانرا. بۆیە هەندێ فەرموویانە با بە پەلە پارەکە بەرێ لە کاتی خۆی بۆی تووشی ڕیباکە نەبێ. هەندێ فەرموویان ئەوە باتیلە نابێ، ئەخر ئێ ئەو کارەش نەکە، نە ئەبێ خانوو وا بکرێ نە ئەبێ دوکان وا بکرێ، چونکە هەمووی ڕیبەویە. چۆن ڕۆشتێ بە کارەبا ڕان نەکێشێ، چونکە ناتوانێت، ئەبێ لە وەختی خۆی و کاتی خۆی تەسلیمی کە. بۆیە بەشێک لە عیلاجی ئەمانەش بەم کارت و مارتە کراوە لە جیهانی ئیسلامیە. چ کارتە کابرا ڕەخسە پارەکەی لێ ئەبەن، مەسەلەن کە قەرزار نەبوو، حتا حادیسەی سیارەکەی کە یای لە سرعە یەکسەر لە کارتەکەی لێ کەمی کردو، چۆن ڕەبتە بەیەکەوە، ڕێک ڕۆژەکەی لێ ڕۆشتووە، ئەوەندەی لێ ڕۆشتووە، حتا ئەگەر کەم بێ تایە کە معاشی وەرگرت چوە سەری ڕێژەکە هەرەبە. وازحە چۆنە؟ یعنی لە جیهانە بەرەو گۆڕانکاری زۆر گەورە جیهان ئەڕوا، احتیمال لە مدەتێکی تر ئەم پارانەی بەردەستمان هەر نەمێنێ، هەمووی بێتە ئەو شتانەی تر. مهم ئەمە قاعدە ئەساسیەکانە خوێندوومانە، چاومان کراوەتە لەوەتی ڕیبا لە هەر سێ لاکەوە دائیمە بۆ هەر معاملەیە سەیرکەن کە معاملەیەکی ڕیبەوی بوو، نەبا دەخوا نەخواستە تووشی بابەتی ڕیبا و ئەوانە بێ. واللهی زۆر قسە هەیە کە حاجی لەسەرەوە، خۆ ئەو لە هەموو وڵاتێ ناشکێ. ئێمە بێ قسەیەکی عام بکەین، باسی بکەین کە ناشکێ. وازحە چۆنە؟ ئێمە لەو ئەچێ بڵێن بڵێ وەڵا کابرا بەهینی خۆمان بڵێن وەڵا ئینشاڵڵا ڕزگاری بۆ ئەمانە لە کوردستان بۆ من، بەڵام خۆ لە دوێلی ترش داشکاندن نییە بووی، هیچ مەجای نییە، ئەبێ لە کاتی خۆیان تەسلیمی کە. بەڵام ئەوان بەوە نەجاتیان بۆ کارت، ئەو سیم کارتە خۆی پارەکەیان ڕائەکێشێتەوە، سەرچی قەت قەرزاری حکومەت نابێ کەسێک، چونکە حکومەت دایان بەسەر سەر ئەو کارتەوەیەتی، هەرچی بوێ لێ ئەبە، هەر تەنها سافی ئەوەی بۆ ئەمێنێتەوە کە قەرزاری حکومەتی ئەو لێ تقریبا نەجاتی بوو، بەڵام شەرتێکی ڕیبەویە. خۆی ئەمە لە ئەسڵا ئەبێت دووەل بیرکەنەوە لەوەی کە ڕیبا نەهێڵن لەناو کۆمەڵگە، بەڵام تازە دووەل بوونەتە جۆرە بەس پارە پیاکە بۆ کۆمپانیای لێ هاتووە، یەت محاولە ئەکات زۆرترین پارە و ئیسفادە بۆ بگەڕێنێتەوە بۆ حکوومەت. لەو کاتە تۆ هەموو تووشی ئەو بابەتی ڕیبا و ئەو چونکە ئەو زەریبەیە مەسەن کە یەتە سەرت زیاد ئەکا هەموو سیستەمەکە. ئەخە بۆیە ئێمە زۆر کات قسە لەسەر سیستەمی نائیسلامی ئەکەی، ئەڵێ سیستەمە نائیسلامی هەموو خەڵک تیا گوناهبارە، چونکە بۆ ئێستا ڕیبا تەواو هات ڕێژەی کێشا بە شەرتێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمی ئەو کەسەی ئەیدا، ئەو کەسەی وەری ئەگرێ، ئەو کەسەی شاهیدە لەسەری، ئەو هەموو مساویە. چەند خەتەرە. باشە یعنی هاتن بە زۆر ڕیبایان سەپان بەسەر جیهانی ئیسلامی. بۆیە خۆشەویستمان صلی الله علیه وسلم یەکێ لە کارە زۆر مەزنەکان کە لە مەدینە ئیکا خەتێکی ڕاکێشا فەرمووی هذا سوقنا. هەتا ئیمامی ابن عباس فەرمووی لەو خەتەی کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم کێشە بوو لەوێ وەسا، فەرمووی هەر کەس لە ڕیبا نازانێ با لەو خەتە بچێتە دەرەوە، چ بۆ لە یەهودیەکان، چ بۆ هینی ئەوان، لەوان لەوێوە ڕیبا، ئەخر ڕیبا ئەسڵی ڕیبا لە یەهودیەتەوە سەرچاوەی گرتوو. بۆیە بازاری ئیسلامی جیا کردەوە لە مەدینە، بازارێکی بێ ڕیبا، بێ زیادە و بێ ئەو مشکلەیە. هەر ئەوەش تەبعەن وەهای کرد کە یەهود لە ناو مەدینە مەسەن بکەونە حیلە و فێڵ و پەلاماردان و محاولە اغتیالی پێغەمبەر صلی الله علیه وسلم، چونکە اقتصادیان بەر خەتەر کەوت. لەبەرەوە بە ئێستا ئێمە چی بکەین؟ دەسەڵاتێکمان ڕۆ ئەکەن، ئێستا ئێمە خۆمان وەکو سجن ئەبینم، وا هەست دەکەم لە سجنێکی گەورە داخراوین، کۆمەڵی یاسا بەسەرمان ئەوە کراوە لە سجنەکان هیچ دەسەڵاتێکمان نییە. حتا دووەلەکانمان ڕێک وەکو ئەوان، یعنی هیچ هینێکیان نییە، توانایەکیان نییە، بەسەریان سەپاندون، ئەوانش لەناو سجنە. یعنی حتا بچی مەسەن بڵێ ئەبمە دەوڵەت لەم وڵاتە، هەر لە سجن هێشت. هەر دەرنەچوو لەسەر مەشاکلمان زۆرە بەشکم خۆی گەورە بەهۆی ئەم شەڕ و ئاگر و بەزمەی کە یهودی شەرقی و غەربی خەریکن بەشکم خوا ئومەتی ئیسلامی ڕزگار کرد. مشکلەمان نییە لە ئەبوابی ڕیبەوی نەبێ قەی ناچی سەلاجەیەک کڕی بە حازر بەوە نەیکرێ بە قەرز بەوە نەیکرێ ئەوە ڕیبا نییە هیچ شکاری مشکلە نییە با زیاتر وەرگری ئێستا عەرزتان ئەکەم ئەوە لە بابی نەهیەکانە هاتووە ئەوە ئەچێتە بابی مامەڵەوە تەواو غەیری ئەم مەوزوعانەی طعمەکان و ئەثمانەکان ئیتر ڕیبای تیا نییە من شتە ئەچم ئەکڕم هیچ ئیشکالێکی ئه. بەخوا مەلا قاسم ئیشی حکومەت ئەوەنە گەن و پیسە بێ ئێمە حەل نابێ بە هەقی خوا ئەبێ بێ نییە هەڵی تەکێنی لە بنەوە تا ئەخیر ئینجا دەتوانین دەستوری ئیسلامی دانی گەنا هەر هەموو ڕیبا پەلی کوتاوە پەل پەلی کوتاوە بۆ هەرچیشت ئەی تۆ بچۆ ئێستا شوقەیەکی بەسیط بکڕ لە سلێمانی یەکێک لە مەرجەکان ئەڵێ پارەکەت نەدە لە کاتی خۆی لە سەتاوە نەچێتە سەر ئێوە ڕیبایە سواء موسڵمان کردبێت یا غێرە موسڵمان. من زۆر پرسیارم کرد وتم وەڵا ئەمە هەر بە یاسا لەسەرمان دانراوە ئەبێ ئەو خاڵەی تیا بنووسین یعنی موسڵمانەکەش ناتوانێت نەینووسی وتە چاوپۆشیکە بەڵام ناتوانن بنووسی چێتە سەیر. یەکسەری نییە یعنی ئەزای چی ئێستا خەڵک فەقیر سوودی زەواج مەواجی وەرگرتەوە هەیە خۆ پارەیان خستۆتە سەر ئیتر دەوڵەتێکی ڕیبەویە خۆ دەوڵەتێکی ئیسلامی نییە دەوڵەتێک لە ئەلفەومەیە پڕە لە ڕیبا چیەک وای لەوچە کارەبا و ئاویش وا لێ بکەن خۆ تۆ چی بکەیت دەسەڵاتێکت ئەوە تۆ معاشەکە زۆر دەسەڵاتە نیە شتی تر کە زوڵم هەبوو ئەە ئیشەڵا ئاخیری زوڵمە خوا ڕەحمان پێ بکە خوا باش بۆمان بگۆڕێ ئه با بچینە سەر بێعەمەنیەکان نهى رسول الله صلى الله عليه وآله وسلم خۆشەویستی دڵمان کۆمەڵێ بێع هەن نەهی لێ کردوون یەکێکیان عن عسب الفحل وهو ضرابه ويقال ماؤه ويقال أجرة ضرابه فيحرم ثمن مائه وكذا أجرته في الأصح. یەکێک لەو شتانەی کە شەریعەت نەهی لێ کردووە نێریەکان لەناو هەموو جۆرەکانی ئاژەڵە نێریەکان لە بەرانێکەوە بیگرن لە گایەکەوە بیگرە مەسەرن لە فەحلێکی وشترەوە بیگرە وازحە لە ئیبلێکەوە با بڵێ نەک ناقە هەر یەکێک لەوانەوە سێرکە هەموو ئاوی ئەم ئاژەڵە حرامە کڕین و فرۆشتن پێوەی یەک هەندێ فەرمووی ئایا باشە عەسبی فەحل چیە لە حەدیثەکە هاتووە؟ دوو ڕەئیان وتووە، هەندێ وتویانە خودی ئاوەکەی حەرامە بیفرۆشی، هەندێ فەرموویان نا عەمەلیەکە حەرامە، پەڕینی ئەم نێرە بەسەرینەکە بێ پارە لە بەرامبەریا وەرگرێ ضراب بوو ئەوە حەرامە. ضراب ئەوەیە. وازحە چۆنە؟ پەڕینی نێریەکە بۆ سەر مێینەکە ئیتر ئاسکە ئیتر هەر شتێک هەیە مهم نییە ئەگەر کەسەکە هات وتی کاکە ئەوەت پێ ئەفرۆشم مەسەلەن بەوەندە بۆ نمونە دروست نییە ئەگەر وتی ئاوەکەی ئەفرۆشم هەر دروست نییە ئەگەر قیلە وتی کاکە ئەمە ئەمە فرۆشتن نییە ئەمە بابەتەکە فرۆشتن نییە تا مەسەن نەهیەکە بمانگرێتە ئوجرەیە شتێ وەرەگرم لە بەرامبەر چێ لە بەرامبەر مان و بوونی ئەم نێریە بۆ نموونە نەگبەت فیحرم ثمن مائه ها پارەی ئەو ئاوەکە کڕۆ هەر حرامە ئوجرەکەش حرامە بڵێ وەڵا ئوجرە وەرەگرم خۆ من ئاوەکەم نەفرۆشت ئەفەرمێ وەکەذا ئوجرەت فی الأصح بەڵام لە ئەصح قەولێک هەیە لە صحیحی مەزهەبە قەینا ئوجرەکە وازحە چۆنە؟ کەوابوو ئاوەکە بە متفق مەجالی تیا نییە کڕن و فرۆشتن پێوەی ئوجرەی ضرابەکە ئوجرەکە قەولێک هەیە ئەڵێ دروستە بەڵام ئەسەح ئەویش ئاوهایە کە دروست نییە ئەوە تا ئەوێ وازحە ئەوە جۆرێکە لە جۆرەکان کە نەهی کردووە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە ئەو جۆرە لە فرۆشتن بۆی نەسلی. نەسلی ئەو ئاژەڵان نەفەوتێ، ئەوە حقوقێکی ئاژەڵەکانە کە دانراوە نابێ ئەو ئاوە کڕن و فرۆشتی پێ بکرێ، بەڵکو هەر کەسێ پێویستی بوو واجبە لەسەر ئەو موسڵمانە بیدات. وازحە چۆنە؟ مەسە کەسێک نێریەکی هەیە دراوسێکەی پێویستی پێیەتی بەڵێ فەرموو. وازحە چۆنە؟ بۆی ئەو بابە ڕانەگیرێ، مەسە کابرا لەوچێ پارەی نەبێ بێ ئەمە بکە، لەو لاوە بەچەیە کەمەکە هەموو ئینسانیەت زەرەرەکە نە واجبە لەسەری کە جوابی باتۆ بیدات. ئەوە دیارە ئەوە تا ئەوە ئەوە جۆرەکە لە نەهیەکان بەیعێکی مەنهیە نابێ بکرێ. طبعا ئەوە ئێستا کێشەمان هەیە لەو بەیع، ئێستا کێشەمان هەیە لەو بەیع، ئێستا هەمووی بۆتە ئەوە پەڕینەکان هەر هەمووی بۆتە ئاو و دەرزی ئەکڕێ لە وڵات بۆ وڵات و ئەنێرێ پارەی زۆر خەیاڵی ئەکا لە کاتێکە هەمووی حەرامە و دروست نیە ئەو نەهیە ئەو شێواز هەتا ئێستا مانگا و شتی و ئەنواع ئێستا هەر جنسی هینەکانیش گۆڕاوە باشە ئەنواع ئەسب ئەگۆڕێ ئەنواع جنسەکەی ئەگۆڕێ چ ئەو لەوە بەکارێن ئەو لەوە بەکارێن گۆڕانکاری زۆر گەورە لە جینی حیوانەکانە دروست. هەموو یعنی ئەوە یەکێکە لە یەکێکە لە هینەکان ئەوە ئەوە حرامە و نەهی لێکراوە لە شریعەت. هەر یەک شتە یەک شتە فەرق ناکات هەر یەک شتە ئاوی ئەو حیوانەیە ئاوی فەحلە و ئەفرۆشرێ و حەرام هەر جۆرە فەحلێ ئەوە نەهی لێ کردو خۆشەویستی دڵ صلی الله علیه وسلم سبحان الله خۆ لەو زەمانە نییە کە ئەنەما ئەبێت ڕۆژێکە بێ ئاوای لێ وعن حبل الحبلة حبل حبلە چییە؟ وهو نتاج النتاج طبعا حبل حبلە زۆری ماوە یەکێ ئەڵێ کاکە ئەم حیوانەی تۆ مەسەلەن ئەوە مەسەلەن ئاوسە سکپڕە نیتاج نیتاجی ئەگەر ئەم ئاژەڵێکی لێ بوو ئاژەڵەکەش ئاژەڵە تری لێ بوو نیتاج نیتاج دوو جار ئەوم پێ بفرۆش وازحە چۆنە؟ نەهی لێ کردووە حەبل الحەبەلە خۆی ئاوسە ئاوسی ئاوسەکە یعنی ئەگەر ئەو لەدایک بوو ئاوەز و ئەوە ئەکڕێ نابێ ها ئەوە چۆن هەر عینی شتە سباسیەکە بەس ئەمە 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 دیارە ئێستا حەبلی حەبەلە لە حەدیث هاتوو حەبلی حەبەلە چییە؟ نتاج نتاجی حرامە دروست نییە بەرهەمی بەرهەم کە بأن يبيع نتاجا نتاجی ئاوا نتاجی نتاجەکە بفرۆشێ ئەو بثمن إلى نتاج نتاجی یان بڵێ کاکە ثەمەنێک دیاری ئەەکەم باشە ئێستا مەسە سەمەنەکەی نەداوە بەڵام ئەو کاتە ئەگەر نیتای نتاجەکە هاتە بەرهەم لەو چێکێ بڵێ ئەی ئەگەر هاتە بەرهەم و عیبی نەبوو ئەوە شەر دروست وازحە چۆنە ئەڵێ کاکە ئەوە پێ ئەفرۆشم بە ئەوە ثەمەن ئەگەر هاتە بەرهەم با بژڵ ئەگەر هاتوو باشە مەرجیشیاندا هەر دروست نییە شتی مەچولە کەس نازانێت چی لەوە چێ دانێکی سێ قاچ لەدایک بێ چزانێ وعن الملاقيح كان ئەخە کێڵە نێری نییە کەس نازانێ ئەو گوما بەحاڵەوەی کە لە نەهیەکان لە عەرەبیشە هەبوو ئەوی ئەمە کاتە بێچووی بێچووەکان ئاوا ئەکا بە هەر حاڵ ئەوەی خۆشی دروست نیە سا ئەرسانەکەم بەس تۆ وەرە بێچێ بێچێ و حەبل حەبل حتا حتا هیچ مشکلە نییە چۆن داینن ئەو بە مامەڵە ناکرێت شتێکی مەچوو لە کەس نازانێت نییە. وعن الملاقيح ملاقیحیش دروست نییە ملاقیح چییە؟ وهي ما في البطون باشە ئەوە لە سکای حەملەکەیە وەڵا کاکە ئەو حەملە پێ بفرۆش ئێ دروست نییە. والمضامینی کاکە ئەم نێری ئەم جارە پەڕی با بۆ من پێم بفرۆشە. نا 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 ئەوە لقاحەی ئێستا نییە ئەو مەلاقیح ما في البطونی ئەوەی لە سکی ئەم هینا بوو پێم بفرۆشە بۆ نمونە کابرا مەسەلەن مانگایەکی هەیە ئەڵێ کاکە ئەوەی لە سکی ئەم مانگایە پێم بفرۆشە ئەزانێ ئاوسە مەسەلەن یان ئاوسیش نییە هێشتا ئاوس نەبووە. ئەڵێ ئەگەر ئاوەز بوو دوایی پێم بفرۆشە هەر نابێت. ما فی البطون یان مەضامین چییە؟ مەضامین نەهی لێ هاتووە هێشتا نێریەکە نەپەڕیوە، ئەڵێ ئەوەی لە پشتی ئەم نێریایە ئەمجارە پەڕی بۆ من، ئیتر پەڕی هەر شتێەوە هی ئەوە نابێت. واضحە چۆنە؟ و ما فی ئەصلاب الفحول ئەمجارە شتێ تر دروست نیە لە حەدیثا، تەبعەن ئەم هەموو فەرمایشتی لەسەرە، نەهی کردوە لەوە نەهی کردوە لەوە. ملامسەش دروست نیە. ملامسە چیە لە حەدیثا هاتووە؟ بأن يلمس ثوبا مطويا ها ثم يشتريه على أن لا خيار له إذا رآه. قوماشێکیان پێچاوەتەوە ئەمانە، ئەڵێ دەسی لێدە، دەسی لێ ئەدە، ئەڵێ کاک ئەمم پێ بفرۆشە، کردیانەوە چیتیا و چیەوە ئەبێتە قومارەکە. وازحە چۆن؟ قوماشە پێچراوەتەوە، ئیتر تۆ نازانی چی تێ لە ناوەوە چییە، نابێ بەو شێوازە. ئەوەش مولامەسە بێ. یان لە عەرەبە ئاوا بووە إذا لامسته قد بعتكه، وتیان هەر کە دەست، وتیان چاویان بەستووە، باشە وتیان دەستیان لە هەرچیەوە پێم فرۆشتی بەوەنە، هاتۆتە ژوورەوە لە خۆ دەستی بەر شتێک کەوتووە، بەسێ بەر ئەم وەرەقە کەوتووە، تەواو پارەکە فرۆتارەوەیە. باشە یا بەر جلێک کەوتووە، بەر شتێک کەوتووە، هەر شتێک. ئەوە ئەرزم کە بابی گۆترە شتێکە، ئەزانم ئەم شتە شتێکی تیا نمونەم بینیوە، ئەزانم قەیناک بە خودی ناوەکەشیم نەبینی، بەس بێم کوێرانە دەست بدەم لە شتێک ئەوەتە نابێت. مولامەسە ئەوەیە. منابەزەمان هەیە، ئەفەرمێ بأن يجعل النبذ بيعا. منابەزە ئەفەرمێ ئەوەیە کە بێن هەردوو تەڕەفەکە، ئەوی نەبذ بە معنای لێرە فڕێدان تەقریبا. باشە ئەڵێ من بۆ تۆی فڕێدەم، تۆش بۆ منی فڕێ بدە. چی فڕێ ئەدا، چۆن فڕێدە؟ بەیع ئەوە ناکرێ، بەیع عەقدە، دائەنیشن ئەوە ئەکەن. بەسە بڵێم کاکە من ئەمە بۆ تۆ هەڵێم، تۆش بەسە شتێ بۆ من هەڵبە، ئەوە ناکە. خودی لەفزەکە لەفزی عەقد نییە. و پێغەمبەر گیان صلی الله علیه و سلم نەهی لێکردووە، لەو زەمەنە هەبوو شتیان بۆ هەڵێک بۆ یەک فڕێ داوە، بەسە ئەو شتێکی بۆ ئەو فڕێ، ئەو شتێکی فڕێ داوە، وتیانە کاکە تەواو کڕین و فرۆشتن کرا، ئەوە نابێت. ئینجا بأن يجعل النبذ بيعا. باشە فڕێدانەکە بکەنە چی؟ بکەنە بێع. ئەو فڕێ ئەدا، ئەوش ئەو فڕێ ئەدا، هیچ قسەیە لە بینیان ڕووی نەداوە، هیچ کەلیمەیە ڕووی نەداوە، نەبذ فڕێدان ناکاتە هین، ناکاتە بێع. هەروەها بەیع نەهی لێ کردووە، بەیعی حصات. بەیعی حصات چییە؟ ئەوەیە بعتك بألف نقدا أو بعتك من هذه الأثواب ما تقع هذه الحصاة عليه. وتوێتی کاکە ئەو هەموو جلە مەسەلەن لەوێ دامناوە، بەردێ هەڵەوە بەر هەر کامێکیان کەوت مەسەلەن ئەوە ئەوم پێ فرۆشت بەوەنە، مەسەلەن دروست نییە. ئەو یەجعل الرمي بيعا، یان وتیان کاکە هەر ڕەمیەکە باشە ناوی لێ بعتك ولك الخيار إلى رميها، وتی کاکە ئەوە پێت ئەفرۆشم، بۆشت هەیە پێش ئەوەی فڕێ بدەی پەشیمان بیتەوە. باشە ئەو مەسەلەن ئەم بەردە هەڵە بەر هەر شتێکە بۆ تۆ بە 1000 دینار، هەزاری خۆی وەرگرتووە، ئەمیش هەتا بەردەکەش هەڵە هەر بۆی هەیە اختیار کرد، هەر دروست نییە، خیاری تیا بێ، خیاری تیا دروست نییە. بەیعەتەینی فی بەیعەتین، ئەم قسەیە گرنگ کە ئێستا ئەمڕۆ لە واقعی خۆ چکە مە حەساتۆمە نەماوە لە ڕاستێکی ئەو چێ بێتۆ ئێستا ئەمە ماوە، ئەمە بەیعەتەینی فی بەیعە. من ئەڵێم کاکە ئەم عینەکە ئەفرۆشم بە حازر بە 1000 دینار، بە قەرز بە 2000. مەلا محەممەد هات بردی، نەی دیاری نەکرد بە حازر ئێبایە بە قەرز، هەڵی گرت و ڕۆشت. ئەوە بەیعەتەینی فی بەیع نابێت. بەس ئەگەر دیاری کرد کێشەی نییە. وتی کاکە بە قەرز ئەمەوێ بە 1000، مشکلەمان نییە. وتی بە حازر مەسە بە قەرز مەوێ بە 2000، بە حازر مەوێ بە 1000، ئیشکالمان نییە. دیاری نەکرا لەو بەینا نەبڕایەوە، ئەکاتە چی؟ ئەو ئەکاتە بەیعەتەینی فی بەیع. ئەفەرمێ نەهی کردو عن بيعتين في بيع بأن يقول مثلا ئەڵێ بعتك بألف نقدا، ئەمە بە 1000 دینار بە تۆ ئەفرۆشم بە نەقد بە حازر، وبألفين إلى سنة، و بە 2000 ئەدەمێ بە قەرز بۆ ماوەی ساڵێک. أو بعتك ذا العبد، ئەو عەبدە بە تۆ ئەفرۆشم بألف على أن تبيعني دارك، بە مەرجێ تۆ ماڵەکەی خۆتم پێ بفرۆشی. چ ئەو سوورە بێ چ ئەو سوورە بێ، هەردووکیان هەرەکەتە بەیعەتەین فی بەیع، دروست نییە. ئەوە دیارە ئێستا ئەو قسە چۆنە. بەیعەتەین فی بەیعە دوو سوڕەتی هەیە کە لە حەدیثەکە نەهی لێکرا. من بڵێم وەڵا ئەی ئەم عینەکە ئەدەم بە تۆ بە مەرجێ تۆش خانوەکەی خۆتم بدەیتێ یان تۆش ئەو کتێبم پێ بفرۆشی، ئەوە کاتە بەیعەتەین فی بەیعە. جا مشکلە هەرچی بێ. نە ئەبێ لەو کاتی بەیعە لە ئەسڵەکە ئینجاز کرا یەکسەر ئەچێتە ناو نەهیەکەوە. ئەمە بابی ڕیباکە نییە، بەس یەکسەر ئەچێتە ناو ئەم نەهیەوە، چونکە ئەمە بەیعەکە من حڕم ئەمە چۆن ئەفرۆشم، بە حاضر بەو نەدەم بە قەرز بەو نەدەم، دروستە، ئیشکالی نییە لە شەرع. طبعا دروستە، بەڵام ئەگەر بە مەجهولی وتی بە حاضر بەوە بە قەرز، ئەویش بردی قسەی نەکرد، نابێ، ئەبێتە بەیعەتەینی فی بەیع. تۆ نا نا تۆ عەرز ئەبێ یەکێکیان دیاری کرد، دیاری کرد کێشەی بە قەرز کێشەمان نییە، تەواو دروست. بەس ئەگەر هات و دیاری نەکرد، هیچی نەوت، بردی، ئەمیش دوو مامەڵەی داوەتە بەسێ کاتە بەیعەتەینی فی بەیع، دوو مامەڵەی داوەتە دەستی، بەڵام تەواوی نەکردو ڕۆشتووە. بەڵام ئەگەر دیاری کرد بۆ ئەبێت تۆ یەک مامەڵە. مشکلە نا نا کابرا خۆی وا ئەڵێ، ئەڵێ بە حاضر ئەیدەم بەوەنە، بە قەرز ئەیدەم بەوەنە، ئەو هیچی نەوت بردی، ئەو بەیعەتەینی فی بەیع دیاری کردەوەتە یەک بەیع. چۆن گۆڕینەوە مشکلە نییە. هیچ مشکلە نییە، هیچ مشکلە گۆڕینەوە لە غیری ئەو بابی ڕیبەویە نادیارە. نە ئەم چۆنە بە شەرتی گرتووە، ئەڵێ من ئەمەت پێ ئەفرۆشم بە شەرتێ تۆش ئەوم پێ بفرۆشی، ئەوە کاتە دوو بێع لێک لەفزوینە نابێت. ئەوە ڕۆی دووەمە. وعن بيع وش تەواوی نەکەین فەصلەکە. برا. مشکلەمان نییە. ئەوان هیچ کێشەمان نییە، ئەوە خۆیان چۆن ئیتفاقیان کرد شەرع مەجالیان پێ ئەدەن. بس وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. داواکەین لە زاتی پاکی پەروەردگار خوای ڕەحمەت و بەزەیی خۆی لەسەرمان ببارێنە یا ڕەبی، خوای لە گوناهەکانمان ببورە، خوای ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە یا رب العالمین. خوای داوا لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت ئەم کەلیماتانە کێ ئەڵێن بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان، بیکەرە ئارامی ناو گۆڕەکانمان، خوایە بیکەرە شەفاعەتکاری ساحەی مەحشەرمان یا ڕەبی. خوایە بەهۆی ئەم کەلیماتانەوە لە بەهەشتا بەرزمان کەوە یا رب العالمین. یا ڕەبی خوای ڕەحم بە ئومەتی پێغەمبەر بکە صلی الله علیه و آله وسلم یا ڕەبی. خوای لەم میحنەتیانە ڕزگارمان کە، لە حەرامی ناو بازاڕەکان ڕزگارمان کە، دەروی خێرمان لێ بکەرەوە یا رب العالمین. سوڵتە و سیادەی جیهان بخەرەوە دەستی موسڵمانان یا ئەکرەم الاکرمین. ئەم زوڵم و ستەمە لەسەر ئەهلی سوننەت و جەماعەت لابەرە یا ئەکرەم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەظەمت، دڵمان دامەزراو کە لەسەر خواناسی و تاعەت و عەبدایەتی یا رب العالمین. گوناه لە پێش چاومان ناشرین کە یا ئەکرەم الاکرمین. بە عەبدی صاڵحی خۆت قبوڵمان کە، لێمان ڕازی بە یا ئەکرەم الاکرمین. خوایە سڵاوی دڵی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی الله علیه وسلم، یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا ئەکرەم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت بەر شەفاعەتی ئەومان بخە، لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە، لە بەهەشتا بە حزوری ئەومان بگەیەنە یا رب العالمین. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. وقال لنا هي من شو أجبر.